لەماوەی ڕۆژانی رابردوو بە تروپڕی بە دووەداچوون و کاری پێویست ئەنجام دراوە بۆ بەرەنگاربوونەوەی ئەم نەخۆشیە کە ئێستا لە دنیادا بڵاوبوونەوەی بەربڵاوە و لە ئاستێکی بەرزی بڵاوبوونەوەی نەخۆشیەکەدایە کە هیچ وڵاتێک لە دنیادا ئێستا بێ نەخۆشی ئینفلوەنزەی وەرزی نییە بە تایبەتی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست. ئەم حالەتانە وەکو گومان لێکرا ئێمە کە داخلی نەخۆشخانەکان دەکرێت بە پێی ئەوڕێنمایی بەسەر هەموو پزیشکان و نۆڕینگەکانی دەرەچی و فریاکەوتنەکان بڵاوکراوەتەوە. دەبێت ئەم حالتانە وەکو گومان لێکراوە تەعاملی لەگەڵ دەکرێت و نمونە وەردەجرێت. دوو جۆری نمونە، نمونە لە قورگ وەردەجرێت، هەروە نمونەی خوێنش وەردەجرێت ئەگەر هاتوو حالەتەکان. بۆیە ژمارەیەکی زۆر لەو حالەتانە وەرگیراوە و 20 حالەت لەوانە پۆزیتیڤ بووە دوایە کە ڕەوانەی شاری بەغداش کراوە و گەڕاوەتەوە. بۆ دنێم لە ناو ئەو ژمارەیەشدا خۆشبەختانە هیچ حالەتێکی مردن وەکو پۆزیتیڤ وەک تۆمار کرابێت نەبووە، جگە لە سێ حالەتی کە دەرەوەی هەرێمی کوردستان بووە بە پێی راپۆرتی ڕێکخراوی تەندروستی جیهانی و راپۆرتی وەزارەتی تەندروستی عێراقی فیدرال و بە دووەداچوون و راپۆرتەکانی وەزارەتی تەندروستیش لە هەرێمی کوردستاندا ئەم سێ حالەتە یەکێکیان خەڵکی شاری موسڵ بوو و یەکێکیان خەڵکی شەرگاد بوو و بەداخەوە یەکێکیان ئاوارەی خەڵکی وڵاتی سووریا بوو.